خۆشەویستانم بۆ دەستکەوتنی هەموو بابەتێکی بواری video game تەکنەلۆژیا تەنانەت تەکنەلۆژیا بە شێوەیەکی گشتی بەرنە ئەدەواتی ناوماڵ جگە لە یاریکردن یاخود پێداویستەکانی کۆمپیوتەر لە هەموو براندە جیاوازەکان نەک تەنیا براندە چینیەکان وەکو براندە گرانبەهاکان براندە هەرزانەکان ئەو براندانەی کەوا هەم نرخیان هەرزانە هەم quality یان باشە لە چاو نرخەکەیان هەروەها بۆ دەستکەوتنی بوون speaker پارچەی کۆمپیوتەر mouse keyboard بابەتی console یاریەکان action figure هەر بابەتێکت دەوێت لە جیهانی تەرفیه و video game حەز دەکەی بەدەستی بخەیت بێگومان لە ئاری گەیمینگ بەردەستە دەتوانی سەردانی ئاری گەیمینگ بکەیت لە شاری هەولێر لە شەقامی چلمەتری یاخود لە ڕێگەی social media بە تایبەتی ئینستاگرام تیکتۆک توانی پەیوەندی بە ئاری گەیمینگەوە بکەیت یاخود سەردانی وبسایتی ئاری گەیمینگ dot com بکەیت هەر بابەتێکت دەوێت دەتوانی order ی بکەیت و order ەکە دەگەێنێتە هەموو شار و شارۆچکانی هەرێمی کوردستان بۆتان بەردەست دەبێ سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی مەڵقی پرۆگرامی سفر یەک ژیری. سلااو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسران بەخێر بن بۆ ئەڵلقەیەکی نوێی سفر یەک ژیری ئەمڕۆ ئەڵلقەی 245 بەرواری 21 سێی 2025 لە ڕۆژی نەورۆز ئەڵلقەیەکی نوێ تۆمار دەکەم هەرچەندە لە بەروی ڕەمەزانە باوەڕناکەم خەڵکێکی زۆر بچێتە دەرەوە بۆ یادکردنەوەی نەورۆز یاخود دەستپێکی بەهاری نوێ هیوادارم دەستپێکی بەهاری نوێ و نەورۆز بێتە ساڵێکی پڕخێر و خۆشی بۆ هەمووان و هیوادارم خوای گەورە ڕۆژ و تاعاتی هەمووتان قبول بکە تکا دەکەم دوگمێ like subscribe لەبیر نەکەن با دەست پێ بکەین. گەورەترین ئەو یاریانەی لەم هەفتەیە بڵاوکرانەوە بەڕاستی یەکێ لە گەورەترین یاریەکانی ئەم هەفتەیە بڵاوکرایەوە من هەفتەی ڕابردوو بەڵێنێکمدا وتم ئەگەر بێت و یاری ئاساسن کرید شارۆس نمرەی 75 ینی پێشبینیم دەکرد 75 لە بۆ 82 83 بی وتمە گەشتایەکان بەسەرەوە بی ڕۆژ یەکەم دەیکڕم و ڕێک واش بوو 81 بەدەستێنە و من دوێنێ یاریەکەشم کڕی و ئێستا خەریکی تاقیکردنەوەی ما و دەتوانم بڵێم لە سەرتاوە نزیکەی سێ چوار کاژمێرێکی بدایەت یارێکی زۆر باشی ئەساسنە و ڕخنەگرانی زۆر زۆریان بەدڵە لە چاو ئەوەی کەەوە نەوەتەکان نییە هەشتایەکانە بەڵام هەشتایەکان لە بۆ ئەساسن زۆر زۆر باشە بە تایبەتی ئەگەر کەیفت بە ئەساسن کرید ئۆریجن ئەساسن کرید ئۆرسی ڤالهاڵا دێت ئەو یاریە لە بۆتووە واگەر کەیفت بەو سێ یاریە نایە حەزت بە یاریە کۆنەکانی ئەساسنە ئەو یاریەش بە هەمان شێوەی سێ یاری ڕابردوو disappointed دەکات بێ هیوات دەکات لەبەرەوەی هەمان ستایلی یاریکردنە open world ە جیهانی کراوەیە بارزی خۆ دەستە شوێنەکان تاکە کێشە هەتا ئێستا من تقریبان تووشی بوویمە لە یاریەکەی تقریبان ئەو کێشەیەم لەگەڵ ئەساسن کرید میراژیش هەبوو ئەویش نەبوونی story ێکی ڕاست لە ڕێگەی دۆزینەوەی کەسەکانە اینجا ینی بە ئارەزوی خۆت کەسەکان چیان هەڵدەبژێرێتی ئەساسنی دەکەی دەیکوژی story ەکەت دەباتە پێش نەک بڵێ وەکو ئۆریجن و ئۆدسی story ێکی ڕاستت هەیە story ڕاستەکە دەکەی ئینجا ئەز کوشتنەکانیشت هەیە کە جەماعەتەکەنە تێمپلاتن لە هەر شوێنە دەبی بیان کوژین لە ئۆریجن و ئۆدسی ئەو شتە زۆر باش بوو تقریبا لە ڤالهالاش زۆر زۆر باش بوو بەڵام لە میراژ ئەو شتیان تێکدا هەنی story ێکی ڕاستمان نەبوو بەڵکو دۆزینەوەی کەسەکەیە دوات سەرەتا دۆزینەوەی هەندێک سەرچاوی زانیاریە لە ئەو کەسە چێ دەتەوێت بیکوژی دواتر کەسەکە کە دۆزی و دەیکوژی دوای چەند سێسە کەسەکی دیکە نەک بری چیڕۆکەشی ڕاست ڕاست دەبی ئەو تقریبا ئەو کێشەیەم هەیە هەرچەندە ئەو کەسانی کە review یان کردو دەڵێن لە ئاخیرەکەی تۆزە گەشتە باشتر دەبی و هیوادارم باشتر بی بەڵام وەکو gameplay ئەوەندەی کە من کردومە gameplay ناوێم پێ خۆشترە تاوەکو ئێستا لە یاسکی نەک لەبەرەوەی یاسکی کارکتەرێکی دیکەی جیاوازی ئەساسنا بەڵکو لەبەرەوە نیە بەڵکو لەبەرەوەیە یاسکی بە ئەساسن ناچی بە بکوژ بە بکوژێکی نادیار ناچی ئەساسن مەمانای ئەوە نایە کە تەنیا بکوژە بەڵکو ئەساسن بۆتە ئەو بکوژانەی کەوا نادیارن لە شەو لە تاریکی خەڵک دەکوژن نەک بە ڕۆژە ڕووناک نێرەکەری بەناوکە یعنی بە گارۆڤار دەچی نەک لە بەرەی بە ئەساسن بچێ بەڵام ناوەی دەتوانانی بەسەر شتەکان بکەوی تاە synchronize ەکە ناچاری بە ناوەی بیکە synchronize لە بەرەوەی یاسکی ناتوانین بستا هەموو شوێنێک ناتوانین بەسا هەموو شتێک بکەوێت لە هەمان کاتدا پێشبینی دەکەم یعنی لە نێوان 90 بۆ 95 یاریەکە بە ناوەی بکەم تەنیا مەرحلانێک کە پێویستی بە یاسکێ بە یاسکێ بیکەم بەڵام دڵخۆشم کە ئەو بژاردێ دەدەنێ ناچار ناکەم بێ کارکتەر یاریەکە بکەێت چونکە ناوەی لەگەڵ ئەوەی کەوا شەڕکردنەکەی تۆزەی لاوازترە بەڵام ئەساسنی هەیە کە ڕێک ئەساسنەیە کە من بەدڵمە وا. گرافیک زۆر جوانە تا ئێستا منەوە سێ چار کاژمێری کردومە گرافیک زۆر ناوازەیە بەڕاستیانی چێکە لە جوانترین ئەو یاریانەی کەەوە یوبیسۆفت دروستی کردیە بێگومان ناگاتە ئاستی هەندێک یاری بۆ نمونە وەکو Red Dead Redemption و Ghost of Tsushima و ئەو جۆرە یاریانە نییە بڵێ شارۆچکەکان دەناسیتەوە و نازانم چی لەو جۆرە یاریان هەیە شارۆچکەکان ناناسیەوە بەڕاستی شارەکان ناناسیەوە جارێک پێدا دەڕۆی ئیدیتا مەسەن وەکو Red Dead نییە بڵێ دەزان ڤالانتاین شێوەی چۆنە خەڵکەکەی دەکەن و چناکەن و زانیاری مەسەری هەیە بەو شێوازە نییە ینی یانیش وەکو بڵێ وەکو یاریێک جیهانە کراوەکان بڵێم وەکو چیە بەشێکی زۆر یاریەکە جیهانە کراوەکان عادەتەن پاستا لە ناو مێشکم نییە باسی بکەم بەڵام بەشێکی زۆری یاری جیهانە کراوەکان پێویستە هەندێک location هەیە بە تەواوەتی بناسرێتەوە نەک هەمووی بەیەک بچێم لێرەش تقریبان هەمووی بەیەک دەچێ Origin تقریبان توانڵێن باشترینی ئەو زنجیرە نوێی Assassin ەکەوە هەندێک جیاوازی پێ دەکەی بە منە سیوە ئەو شوێنی کە بایەک دەستی پێکرد تاوەکو ئێستاش لە بیر مەزام شێوەی چۆنە نزیک بووینەوە لە پیرمێدەکان دەزانم شوێنەکان چۆنە بەڵام تاوەکو ئێستا copy paste ی زۆر پێوە دیارە ئاوندێک کە کردومە بەڵام یاریەکە زۆر درێژ نابی ئەوەش دڵخۆشیە بەڕاستی دەتوانی چیڕۆکەکەی نزیکەی 20 بۆ 25 کاژمێر تاوەکو سی کاژمێر توانی چیڕۆکی سەرەکی تەواو بکەی هەندێک لە side quest ەکانیش بکەی بە 45 کاژمێر هەر هەموو یاریەکە دەبڕی و completionist ەکان پێویستیان بە 60 بۆ 70 کاژمێر ئەوەی بیەوێ هیچ شتێک لەدەست نەدا بە تەواوەتی یاریەکە plat ینی platinum بکە یاخود تەواوی شتەکان بەدەست بخە دڵخۆشم کە پێویستی بە سەدان کاژمێر نیە ینی ئەو دڵخۆشی منە مهم چێ یاریەکەی کڕیوە چێ بەنیازە بیکڕێ لە comment دەمەوێ بتان دەزمزام چەند کەس یاری Assassin's Creed Shadows ی کڕیوە و لە comment بۆچونی خۆتان بنووسن و لەم هەفتەیە یارێکی نوێ بڵاو دەکرێتەوە بە ناوی Atomfall یاریی نوێیە و ڕۆژ یەکەمیش لەسەر Game Pass ی کە جێگەی دڵخۆشیە gamer انی Game Pass توان بەخۆڕای یاریەکە تاقیکەنەوە و من زۆر حەز دەکەم یارەش تاقیکەمەوە بەڵام ئەگەر بێت و نمرەی باش بەدەست بێنێ نەک نمرەی خراپ Atomfall چیڕۆکەکەی دوا قیامەت دەگێڕێتەوە باسی بریتانیا دەکا بۆمبێکی ئەتۆمی تەقیوەتەوە جیهان کۆتایی پێاتەوە بەشێ لە خەڵکی ماون و کامێری کەسی یەکەمە action ە و بە شێوەی zone zone ە واتە جیهانی کراوە نییە کە پێم خۆشم پێویست ناکەم یاریێک جیهانی کراوە بێ ستایلی zone zone م زۆر بەدڵە zone ێک دەبڕی دەسێ zone ێکی دیکە سێ zone ێکی دیکە پێویست ناکە بگەڕێمەوە سەرەتا کامری کەسی یەکەمی تاقیکەرە کە ئەوەیان سەرنجڕاکێشە بە تایبەتی ئەو چەک وەسلی حەو melee weapon انەی کە بەکاری دێنی کەرستانی کە بەکاردێنی لە دەستە سەرنجڕاکێش دیارە هیوادارم چیرۆکەشی ئاستێکی باش بێ لەبەرەوەی ئەگە بێت و چیڕۆکەی باش نەبی ئەو یاریانە بە ئاسانی تێناپەڕن لەسەر سەرت یاخود خوڵقت نابێت تەواوی بکەی. هەفتەی داهاتوو یاریی دیکەشمان هەیە کە بە ناوی The First Berserker Khazan کە من زۆر لە بەرنامە باسم کرد چونکە یاریەکە زۆر زۆر جوان دیارە و ئەو یاریە پێشبینی دەکەم لە نێوان هەشتا بۆ نەوەت بێ ئەگەر نەوەتیش نەبێ First Berserker Khazan یاریی hardcore ی action ەوەتە یاریی قورسی action ی role playing یشە واتە RPG تەواو تێدایە لەگەڵ ئەوەش ستایلی دموچاوی کارکتەرەکانیان زۆر بە ئانەمەی ژاپۆنی دروست کردووە لەگەڵ ئەوەش چیرۆکێکی سەرنجڕاکێش تێ بێگومان تۆزێ بە یاریەکانی Souls ی دەچی بەڵام لە هەمان کاتدا یاریەکە زۆر action ە واتە خۆی لە یاریەکانی وەکو God of War دەدا لە ڕووی action یەوە بەڵام لەوانەیە لە ڕووی قورسەکەیەوە بە یاریەکانی Souls بچیکەوە لەوانەیە difficulty نەبی نەتوانی یاریەکە ئاسان بکەی یاخود قورس بکەی و پێویستە melee attack و heavy attack و light attack کەت وەرە defense و parry ەکە زۆر زۆر مەزبوط بی ئینجا دەتوانانی مەرحەلەکان ببڕین هەفتەی داهات بڵاو دەکرێتەوە من وەک خۆم پێشبین دەکەم لە هەشتایەکان بی ئەنگۆ پێشبین دەکەن نمرەی چەندی بەدەست بینی و باڕ نازانم چێ لە کوردستان زۆر یاریانە دەکەم یاخود چێ سەرنج ڕاکشای خزان زۆر باسم کردووە so بزانین هەفتەکانی داهاتوو چ دەبێ یاریەکانی Plus لە بۆ مانگی سێ لە بۆ Extra و Premium ی ئێستا بەردەستە دەتوانین download یان بکەی یاری باشی تێدا بوو بە تایبەتی UFC ەکە وتم تاقیکەنەوە من لەسەر download م داناوە و ئینشاءاللە لە مەفتەیە تاقی دەکەمەوە بزانم UFC ەکە چۆنە UFC 5 لەوێش یاریی UFC نەکردیە so ئێستا کاتێتی و Game Pass یاریەکانی بۆ مانگی سێ ئاشکرا کرد ئەم یاریانەمان هەیە Train Sim World 5 Octopath Traveler 2 کە یاریی زۆر زۆر خنجیلانە و جوانە Mythwrecked ئەمبۆرا Ambrosia Island لەگەڵ یاریەکی Blizzard مان هەیە بە ناوی Blizzard Arcade Collection کە کۆن تۆنێک یاری کۆنی Blizzard ی تێدایە کۆمپانیای Blizzard کە ئێستا بەشێکە لە Microsoft لەگەڵ Activision ی Microsoft پارکڕی وەروە یاری Atomfall ی تێدایە کە تازە باسم کرد دێتە سەر PC و console و وەروە لە ڕێگەی cloud یش بەردەست دەبی. بێمە لای هەواڵی یاریەکان و بێگومان گەورەترین یاری کە لە مەفتی بڵاو کراوەتەوە Assassin ە و زۆر زۆر دڵخۆشم کە لەسەر Steam ی هاتە ژمارە یەک واتە بۆ بێچێ لە پڕفرۆشترین یاریەکانی Steam لە مەفتەیە یاخود بۆ پڕفرۆشترین یاری Steam لە مەفتەیە و لەگەڵ ئەوەش یاریەکە ملیۆنێک کۆپی لە تەواوی پلاتفۆرمەکان لە ماوەی 24 کاژمێر فرۆشت کە زۆر زۆر دڵخۆشم یاری Assassin's Creed Shadows بەو شێوازە سەرکەوتووە لەبەرەوەی بەڕاستی داهاتووی Ubisoft پێوەی بەندە وەکو زۆرێک لە ڕۆژنامەنووسەکانی دنیای video game باسی دەکەن ئەگەر یاریەکە زۆر سەرکەوتوو نەبێ پارێکی باش کۆ نەکاتەوە Ubisoft لەوانەیە ناچار بێ بەشێکی زۆری کۆمپانیاکەی خۆی بفرۆشێ بە تایبەتی IP یەکان و زنجیرە یاریەکانی بفرۆشێتە کۆمپانیای دیکە یەکێ لەوانە بێگومان Microsoft لەسەر هێڵە EA لەسەر هێڵە هەندێک دەڵێن سۆنی لەسەر هێڵە بەڵام باوەڕ ناکەم سۆنی کاری وا بکە لە وا بێگومان لە لایەکەی دیکەی جیهانیشەوە چین یاخود Tencent لەسەر هێڵە کە بەشێکی زۆری بکڕێ کە پێم ناخۆشە چین بیکڕێ پێم خۆشە چین بیکڕێ بەڵام Tencent نەیکڕێ Tencent کارەساتە دەیکاتە یاری مۆبایل و حیا و ناموسیان دەبا بەس بەس لە ئێستاوە سەرکەوتنێکی باشە ملیۆن کۆپی لە ماوەی 24 کاژمێر سەرکەوتنێکی باشە بەڵام ئەگەر بێت و بە بڕوای من لە ماوەی مانگی یەکەمی بۆ دە بگاتە 10 ملیۆن کۆپی Ubisoft لەوانەیە حاڵی باشتر بێت چونکە بگاتە 10 ملیۆن کۆپی واتە نزیکەی بە 70 دلار دەیفرۆشێ هەفتای فی دەکەین دەکات نزیکەی 700 ملیۆن دلار لە ماوەی مانگێک کۆکاتەوە داهاتێکی باشە پێشم وایە نزیک دەبێتەوە لە 10 ملیۆن بەڵام کی دەگاتە 10 ملیۆن نازانم بەڕاستی هیوادارم یاریەکە تاقی بکەنەوە و یاریەکە وەکو سەرتاش وتم یاریەکە زۆر زۆر قەشەنگ و جوانە و سیستمیکی سەرنجڕاکێشی جگە لە شەو و ڕۆژی سیستمی وەرزەکانمان هەیە بە تایبەتیش بەفر و بەهار زۆر جوان تێکەڵ تێکەڵچەش یەک دەبن بۆ نە کاتێ دەبێتە وەرزی بەفر هەموو تەواوی ماپەکە یاخود بەشێکی زۆری بەفر دەبارێ و کاتێک کە دەبێتە بەهار کە season ەکە دەگۆڕێ دەبینی کەوا بەفرەکە دەتوێتەوە خەڵکێکی زۆر سەرنجی سەرنجی خەڵکێکی زۆر ڕاکێشە کە زۆر زۆر جوان دروست کرایە. بۆ یەکەم جارە PlayStation باسی GTA 6 بکە و لەم هەفتەیە بەڕێوەبەری نوێی بەشی indie کە پێشتر شوهێ یۆشیدا بوو ئێستا کەسێکی دیکەیە لەم هەفتەیە باسی GTA 6 کرد کە بەڕێوبەری یاریە indie یەکانی کۆمپانیای PlayStation یاخود ستودیۆکانی PlayStation ە واتە یەکێکە لە بەڕێوبەرەکانی سۆنی و PlayStation لەم هەفتەیە لە پرسیاری ئەوەی کە پێی وایە GTA چۆن دەبێت بۆ دنیای video game بە تایبەتیش بۆ داهاتوی PlayStation بەڕێوبەرە نوێیەکەی PlayStation Indie وتی پێی وایە و لەوەش ئەکی دەکەوە PlayStation دەبێتە boost ێکی ئیکۆنامی واتە دەبێتە پارەیەکی خەیاڵی بۆ تەواوی ئابووری دنیای video game دەهێنێت و کۆمپانیاکان قازانجی گەورەی لێ دەکەن نەک تەنیا Rockstar و Take-Two بەڵکو تەواوی کۆمپانیاکان قازانجی گەورەی دەکەن لەبەر قسەکەشی تەواوە تقریبان وتی بەشێکی زۆری gamer ان بۆ یەکەم جارە console دەکڕن لەبەر خاتری GTA 6 واتە gamer ی نوێ دەهێنێتە ناو جیهانی PlayStation ئەوەکو PlayStation قسە دەکات وتی لە بۆ ما لە بۆ جەماعەتی PlayStation ی چ گرینگە gamer ی نوێ PlayStation 5 بکڕێ یاخود PlayStation 5 Pro بکڕێ بێتە ناو جیهانی PlayStation لەگەڵ کڕینی GTA 6 GTA 6 تەواو دەکا حەز بکەم یاریی دیکەی PlayStation ی تاقیکاتەوە ئەوە گرنگترین شتە بۆ PlayStation واروان نەک تەنیا بۆ PlayStation بەگشتی دەڵێ gamer ێکی یەکجار زۆر هێشتا gamer نین هێشتا یاری ناکەم بەڵام لەبەر ئەوەی کە GTA 6 کاتێک کە بڵاو دەکرێتەوە خەڵکێکی زۆر یاریشان نەکردو یاخود لە مێژە یاریان نەکردو یان لە مێژە Play چوار و Play سیان Play سیان نەکڕی Play چواریان نەکڕی لەوانەیە لەبەر خاتری GTA 6 PlayStation ێ بکڕن Xbox ێک بکڕن یان PC بکڕن ببنە gamer کە ئەوەش وا دەکات پارەی نوێ بهێنێتە ناو جیهانی video game واتە بەگشتی هەموو کۆمپانیاکان قازانج لە GTA 6 بکەن واتە تەنیا Take-Two Rockstar قازانج لە GTA 6 ناکە بەڵکو ئەو کەسانێک بەشێکی زۆری ئەو کەسانێکەوە حەزیان بە game ە بەڵام تاوەکو ئێستا نەهاتوونە ناو دنیا video game لەوانەیە GTA 6 ئەو کاتە بێ کەوا بڕیار بدەن ئیدی بێنە ببنە gamer و console بکڕن دەڵێ ڕاستە بەشێکی زۆری gamer ان تەنیا GTA 6 دەکەن یەک یاری دیکە ناکەن بەڵام هەموو هێز و توانای خۆیان بەکاردێنن بۆ ئەوی ئەو gamer انە بتوانن یاریی دیکەش تاقیکەنەوە یاریی دیکەش بکڕن حەزیان بستە یاریەکانی دیکەش جا بێگومان بۆ PlayStation زۆر زۆر لەبارە لەبەر ئەوەی PlayStation ئێستا حالیان لە ڕووی console و ژمارەی console ەوە دەتوان بڵێم ژمارە یەکە لە ماوە لەو generation ە و لەو نەوەی console ەکان ژمارەیەکەوەتە سۆنی قازانجی گەورەی دەکە بێگومان Xbox قازانج دەکە PC ش قازانج دەکە بەڵام PC زاری قازانج ناکە تاوەکو لەسەر PC بڵاو دەکرێتەوە بەڵام ئەو console ێک کە زۆر زۆر قازانج دەکە بە بڕوای منیش PlayStation ە چونکە gamer ان ئێستا بە گشتی PlayStation دەکڕن نەک Xbox Xbox دەفرۆشێ بەڵام ژمارەکە ینی لە دوو بەرامبەر یەکی بوویتە سێ بۆ چوار بەرامبەر یەک بە بەو شێوازە فرۆشی PlayStation زیادی کردووە کە ئێستا یاریەکانی یانەکانی Xbox دێتە PlayStation خەڵکی PlayStation دەکڕن واتە خەڵکێکی زۆر بۆ کردنی GTA 6 لەوانەیە PlayStation 5 یاخود 5 Pro بکڕن تاوەکو تاقی بکەنەوە لەوانەیە gamer انی PC console یان نەبی دەبینن کەوا GTA 6 بڵاو کراوەتەوە دێن PlayStation 5 دەکڕن بۆ ئەوەی تاقی بکەنەوە ئەوە بەپێی بۆچوونەکانی بێگومان یەکێ لە سەرۆکانی PlayStation ە کە یەکەم جارە PlayStation یاخود سەرۆکێکی PlayStation باسی GTA 6 بکە و لە تێڕوانینی وان بەو شێوازەیە کەوا GTA 6 نەک تەنیا قازانج بۆ Rockstar و Take-Two کۆ دەکاتەوە بەڵکو بۆ ئەوان و بۆ تەواوی ئابووری دنیای video game و کۆمپانیاکان قازانجێکی باش کۆ دەکاتەوە. چەندین دەنگۆی جیاواز لەم هەفتەیە هەبوو لەسەر GTA 6 گەورەترین دەنگۆ کە باسی بکەم زۆر دەنگۆی دیکەمان هەیە بەڵام زۆر قەناعەتم پێی نییە بەڵام ئەو دەنگۆیان بێگومان پێشتریش باسم کردووە ئێستا دووبارە نوێ کراوەتەوە دەڵێن لە هاوینی ئەمساڵ زانیاری نوێکە ئەوەیە لە هاوینی ئەمساڵ PlayStation لەگەڵ Rockstar عەقدێک بڵاو دەکەنەوە کە marketing ی GTA 6 لە بۆ PlayStation دەبی و PlayStation marketing ێکی گەورە لە بۆ GTA 6 دەکا و ئەگەری هەیە کەوا update ێک لە بۆ PS5 Pro بەردەست بێ یاخود enhance بکرێت لەبەرەوەی یاری Assassin's Creed Shadows کە ئێستا بڵاو کرایەوە لەسەر PlayStation 5 Pro زۆر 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 جیاواز و جوانترە لەسەر ئەوەی کەوا لەسەر پلی لەسەر Xbox لەسەر ئەوەی کە لەسەر PlayStation 5 ئاسایی بەردەستە یاخۆ لەسەر Xbox Series بەردەستە لەسەر PlayStation 5 Pro یاری Assassin's Creed Shadows زۆر زۆر فەرقی هەیە بە تایبەتی لە ڕووی lighting و لە ڕووی سێبەرەوە هەرچەندە version ی PSSR یان بە بەردەست نەخستی دەڵێن لە داهاتوو بەردەست دەخەن بەڵام پێشبینی دەکرێت بە هەمان شێوە Rockstar یش ئەو کارە لەگەڵ PlayStation 5 Pro کە چکە بەهێزترین console ئێستا حالیان لە جیهان بڵاو کراوەتەوە تاوەکو کەوا Xbox و یاخود Xbox نەوەی داهاتی خۆ ڕادەگەین یاخود PlayStation PlayStation ڕادەگەین تاوەکو کاتە PS5 Pro بەقوەترین console ە کۆمپانیاکان یاری لەسەر بڵاو بکەنەوە بۆ ئەو مەبەستەش دەڵێن سۆنی ڕکلامێکی گەورە بۆ GTA 6 دەکە و لە هەمان کاتدا GTA 6 لە کاتی بڵاوبوونەوەی لەوانەیە ئاماژە بە PS5 یاخود PS5 Pro بکە وەکو وەکو لۆگۆی سەرەکی کە یاریەکەی تێدا بڵاو دەکرێتەوە بێگومان لەسەر Xbox بەردەست دەبێت لەسەر هەردوو Xbox بەردەست دەبێت بەڵام ئەوە دەنگۆی نوێیەکەیە کەوا لەوانەیە لە هاوینی ئەمساڵ ئەم ئاشکراکردنە بڵاو بکرێتەوە. بێمە لای یاری inZOI یاریە نوێ چینیەکە کە دەیەوێت ڕکابەری ببێتە ڕکابەرێکی گەورەی یاری The Sims کە یاریەکی simulation ی ژیانی ڕاستەقینەی ڕۆژانەی خەڵکیە کە تۆ کۆنترۆڵی کارکتەرێک دەکەی لە ژیانی ئاسایی خۆی دەبێت بچێتە دەرەوە کار بکە قاوە بخوا خواردن بخوا ناوماڵی خۆی ڕێک بخە وەروا بچێتە شوێنەکانی دیکە دەچیتە پارک و پەیوەندی کۆمەڵایەتی دەبەستی ناو ماڵەکە دەستکاری دەکەی ڕێک وەکو یاریەکانی Sim ە بەڵام ئەوەی چین بە ناوی inZOI بەڕاستی زۆر زۆر quality بەرزە زۆر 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 قەشەنگ و جوان دیارە و گرافیکی زۆر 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 بەرزە چەند gameplay ێکی نوێیان لە بۆ بڵاو کردەوە کە ببورن من گوتم چین چین نییە کۆریای باشوورە ئاخۆ یاریەکە لە کۆریای باشوور دروست دەکرێت بەڵام Tencent پارەداری کردی بۆی دەڵێن چین واتە پارەکە لەلایەن Tencent بۆ بۆ دابین کرا بەڵام یاریەکە خۆی کۆریای باشووریە چکە دەرهێنەرەکەی کۆریای باشووریە خۆ ستافەکەی کۆریای باشووریە بەس مهم gameplay چونیان لە بە بڵاو کردەوە تۆزێ مۆدلی کارکتەرەکانیان نیشان داین کە چۆن کارکتەرەکەی خۆ دروست دەکەی هەرچەند پێشتر هەمان بەڵام ئێستا وردەکاری زیاترمان بینی وەروە لە سی خولەکە gameplay ئێستا کارکتەرەکەی خۆ دەتوانانی لە بەردەرگەی ماڵەکەی قسە لەگەڵ کەسێ بکە دەچێتە بەرگەرێک بەرگەر دەخوات توانین پەیوەندی کۆمەڵاتی بەستی وەروە دەڵێ کاتی شەو ڕۆژ تۆزێ درێژترە لە چاو Sim ەکان چونکە Sim ەکان چەند خولەکێک ڕۆژە چەند خولەکێک شەوە ئیدی زوو تەحویل دەبێت ڕۆژەکان تێپەڕ بەڵام لێرە تۆزێک مەجای زیاتر تێدا تا هەندێک کار بکەی هەندێک شت بکەی لە ماوەی ڕۆژەکەت پێشەوەی ببێتە شەو بچی بخەوی کارتەکەت چۆن دەڵێی پشوو بدە دواتر ڕۆژی پاشی دەست پێکە بە چالاکیەکانی دیکە یاریەکە جوان دیارە هێشتا بەرواری بڵاوکردنەوەمان بێگومان نییە تەنیا لە ڕێگەی هەندێک YouTuber و یاخود هەندێک streamer و هەندێک وبسایت و ڕۆژنامەوە ئەو زانیارانەمان دەست دەکەوێت چاوەڕێن تاوەکو بزانین لە کی پێم وابێ هەر لەم ساڵ بڵاو دەکرێت بەڵام هێشتا بەرواری بڵاوکردنیان شە نەکرا بێگومان دێتە سەر PlayStation 5 دێتە سەر Xbox و بێگومان دێتە سەر PC راپۆرتێکی نوێمان هەیە دەڵێ دوو لەسەر سێی سەرجەم ئەو یاریانە لەسەر PC دەکرێن تەمەنی یاریەکان لە سەروی 6 ساڵەوەیە واتە بە گشتی gamer ان دوو لەسەر سێی gamer ان لەسەر کۆمپیوتەری یاریە کۆنەکان دەکەن وەکو یاریەکانی وەکو Warzone کە یاریی کۆنە بۆ نمونە وەکو یاریەکی Dota 2 کە یاریی کۆنە PUBG PlayerUnknown's Battlegrounds کە یاریی کۆنە Fortnite کە یاریی کۆنە واتەنان یاریە کلاسیکەکان ئێستا دووبارە دەست پێکردەوە بەهۆی هۆکارەکەش سێ بێگومان هۆکارەکەی ئەوەیەکەوە یاری نوێ یاخود یاری باشی نوێ کەم بووە. بێگومان یاریمان هەیە زۆرە بەڵام یاری باشی نوێکەم بۆ یاخود سەرنجی gamer انی بەگشتی ڕایان شەیە کە پێما بێ لەسەر console یش هەروایە بەشێکی زۆری gamer ان لە کوردستان هێشتا Minecraft دەکەن یاخود بە بەردەوامی Minecraft دەکەن Fortnite دەکەن Call of Duty ەکان دەکەن Battlefield دەکەن God of War دەکەن واتە یاری کۆنەکان ئی پار و پێرار و بەست پێرار هێشتا بەناوبانگترین لەو یاریانی کەوا بێگومان کە ئێستا بڵاو دەکرێنەوە بەڵام هیوادارم بەشێکی زۆرتان Assassin بکەن لە بەرەوەی Assassin یاریی ناوازەی نوێ بوو. بەشی دووەمی یاری System Shock 2 ئاشکرا کرا دێتە سەر PlayStation 4 PlayStation 5 وەروە بێگومان Xbox One Xbox Series وە بێگومان لەسەر PC بەردەست دەبێت هەشتا زانیاری زۆری لەسەر نازانین بەڵام دەڵێن لە هاوینی ئەمساڵ زانیاری و gameplay و شتی لەسەر دەزانین وەروە دوێنێ شەو کۆنفرانسێکی بچوو کرا بۆ بۆ هەندێک پەرپێدەر و هەندێک یاری بچووکتر لە چاو مەسەر Summer Game Fest و ئەوانە چەند یاریەک gameplay یان و هەندێک دیمەنی نوێمان هەیە بۆ منە یاری Metal Eden کە پێم مابێ لە کۆنفرانسی یاخود لە showcase ەکەی یاخود لە ئەوەی بوون لە State of Play هەندێکمان لێبینی یاخود Summer Game Fest و بزب لە بیرم نیە بەڵام ئێستا gameplay نوێمان هەیە کە تۆزێک gameplay یاریەکە نیشان دە چەک وەستیحەکەمان زیاتر بینی و چیرۆکی یاریەکەش بێگومان باسی داهاتوو دەکات جیهان شتێکی بەسەرهاتەوە تقریبا جیهانی cyberpunk یمان هەیە یاریەکە لەسەر PlayStation 5 Xbox Series و PC بڵاو دەکرێتەوە لە کاتێکی ئەمساڵ وەروە Remedy جەماعەتی Control و Alan Wake ی gameplay ێکی دوور درێژی یاری نوێیەکەی خۆیان بڵاو کردە بەناوی FBC Firebreak کە یاریی co-op ی سێ سێ کەسیە دبنە دوو تیم شەڕ لەگەڵ یەک دەکەن واروە ئاشاشیان کرد کەوا یاریەکە لە ڕۆژی یەکەم دێت سەر PlayStation Plus ی واتە gamer انی PlayStation Plus لە ڕۆژ یەکەم یاریەکە بەردەست بخەن و بێگومان یاریەکە لەسەر Xbox و PC یش بەردەست دەبی وەرا gameplay نوێمان هەیە لە بۆ یاری Industria 2 بەشی دووەمی یاری Industria کە کەش و هەوایەکەی بەڕاستی زۆر ناوەز دیار بە تایبەتی ئەو بوونەوەرە زەبەلاحانە کە قەبارەیان زۆر گەورەیە لە background ەکە بە دیار دەکەون زۆر زۆر جوان بوو و چیرۆکەشی پێزی چیرۆکێکی personal بی کەسی بی شخصی بی جوان دیار بوو یاریی نوێژ ئاشکرا کرایە بە ناوی Eyes Never Wake ئەم یاریە زۆر سەرنجڕاکێش دیارە دەڵێ ئەم یاریە بوونەوەرەکانی ئەم یاریە سەیری webcam ەکە دەکەن واتە سەیری کامێرایەکە دەکەن ئەگەر پێت بێ کاتێکە تو یاریەکە دەکرێت لەسەر کۆمپیوتەر چونکە تەنیا لەسەر کۆمپیوتەر جارێ بەردەست دەبێ لەسەر تەمشای کامێراکە دەکەن گەر تۆ سەیریان بکەی بۆ دێن بەڵام ئەگە خۆتیان لێ خۆت بشاریەوە حەشار بدەیت لە ژێر مێزەکە نەتبینن بزان سەیانی تەمشایان ناکەی ئێدی وەحشەکان دەڕۆن کە زۆر زۆر جوان واتە سەیری ناو چاوت دەکەن بۆی دەبێ ئاگدار بی کە یاریەکە دەکەی سەیری کامێرا یاخود سەیریان نەکەی سەیری ناو دومچاوێ نەکەی گەنا بۆ دێن بە ترسێن Eyes Never Wake هێشتا بەرواری بڵاوکردنەوەمان نییە coming soon ە بەڵام gameplay و trailer ەکەی ئەو شتە سەرنجڕاکێشی تێدا ئەگەر webcam ت هەبێ سەیرت دەکا شتێکی سەرنجڕاکێش دیارە وەروە gameplay ێکی نوێی یاری Cronos مان هەبوو هەرچەندە gameplay نەبوو زیاتر interview بوو و یاری Cronos یاری نوێیەکەی کۆمپانیای یاخود ستودیۆی Bloober Team ە دروستکرانی Silent Hill دوی remake ئەندێک شتیان باس کرد کە سەرنجڕاکێش بوو بۆ نمونە باسی ئەویان کرد کەەوە ئیلهامیان لە چیڕۆکی بۆ نمونە فیلمی The Thing وەرگتووە لەگەڵ یاریەکانی یاری خەیاڵ زانستەکان یاخود فیلمە خەیاڵ زانستەکان بەگشتی دری ئیلهامان لە زۆر یاری و فیلم وەرگتووە چیرۆکەشی باسی بۆ منە چیرۆکەشان ئیلهامی چیرۆکەشان لە فیلمی 12 Monkeys وەرگرتووە 12 Monkeys یەکێکە لە فیلمە دڵخوازەکانم وەکو فیلمی خەیاڵ زانستی کە زۆر ناوەزەیە باسی time travel دەکە گەشتی زەمان دەکە چیرۆکی یاریەکەش چۆنە تۆ وەکو ئەو جۆرە هەیکەلە یاری دەکەی کە هەیکەلێکی گەورە و زەبەلاحە تۆ دەچیتە ئەو شوێنانەی کە شتێکی لێ پێ دەوترێت time rift ئەو time rift ە عبرێکی زەمەنت پێ دەکات دەباتە زەمەنێکی دیکە دیکەی تر زەمەنێکی دیکە خەڵکی ڕزگار دەکەی پێشەوەی کەوا قیامەت ڕووی دابی ئەو خەڵکان ڕزگار دەکەی دەهینیە سەردەمی ئێستا کە ئێستا بێگومان دنیا هەموو لەناو چوە خەڵک مرۆڤایەتی نەماوە یاخود تاک تاکە ماوە کاری تۆ ڕزگارکردنی ئەو خەڵکانەیە و بێگومان لە جیاتی مرۆڤ ئێستا لە سەردەمی یاریەکەش بوونەوەری زۆرا زۆر هەیە و دەڵێ یاریەکە قورسیش دەبی ئاسان نابی ئیلهامیان لە یاریەکانی Souls و Elden Ring ەوانە بەگرتووە کە یاریەکە قورس بی ئاسان نەبی و بوونەوەرەکانیش دەڵێن زۆر خۆمان خۆمانەوە پێماندی کردووە و وتیشیان بەم زوانە gameplay نوێ دەبینن کە بەم زوانە باوەڕاکەم ئێستا بی لەوانەیە مانگی پێنج یاخود شەش gameplay ێکی نوێی Cronos ببینیت چکەوە زیاتر مقابلە بوو هەر دەرهێنەر یاریەکە قسەیان کرد لەوەی کە تەنیا gameplay مان پێ نیشان بدەن. بێمە لای هاوڵەکانی PlayStation و یادی 20 ساڵەی God of War ە ئێستا حالیەن پیرۆزبایتان لێ دەکەم بەهۆی ئەوەی کەەوە God of War تەمەنی زنجیرەکە بووە 20 ساڵ هەرچەندە بەداخەوە لە یادی 20 ساڵەی سۆنی هیچ شتێکی وای نەکرد تەنیا skin ێکی نوێی کرەیتۆسی بەردەست خستێکە okay skin ەکە جوانە ئەو skin ەت هەیە ئێستا لە یاری God of War Ragnarok دەتوانێت ئەو skin ە بەدەست بخەی بۆ کرەیتۆس کە ڕەشە و gold یە چاوی دەبێتە چاوی دەبێتە gold ی وەروە کرەیتۆس و فیا و فریا و چەک وەسلحەکان بەگشتی هەر هەمویان دەبێتە ئەو ڕەنگە gold یە کە ئەگەر لە بیرتان بی نازم دەزان یاخودنا ئەو ڕەنگە gold ی ئەو skin ە کۆنە ئی سەردەمی یاری God of War ی کۆنە لەسەر PlayStation دووی کە یاریەکە دەبڕی وەکو unlock ێکە دەیکیتەوە تانک کرەیتۆس بەو شێوەیە جیاوازە یاری بکە. وەروە قسەکردن لەسەر God of War ی ئەمازۆن بە فەرمی ڕایگەیاندکەوە دەرهێنەر و showrunner یان لە بۆ زنجیرەی God of War داناوە دووبارە دەستیان پێکردە بێگومان پێرار و بەسەر پێرار و دەستیان پێکرد بەڵام چیرۆکەیان بەدڵ نەبوو دووبارە دەستیان پێکردو ئەمازۆن ئێستا داوای دوو وەرزی کردووە لە ئێستاوە تە پاریان ئامادە کردو تاوەکو دوو وەرزی لێ بەرهەم بێنن و ئەو دەرهێنەر و ئەو ئەو کەسێک کە داناوە زنجیرەکە دروست بکە بەداخەوە لە مەفتێم لە مقابلەیەکدا وتی بەڵێ من خەریکی دروستکردنی زنجیرەی تەلەڤزیۆنی God of War م و ویستشم یاریەکە تاقی بکەمەوە بەڵام وتی من gamer نیم من سەردەمی arcade ەکان سەردەمی Super Mario ئەوانە من gamer بووم بەڵام لە مێژە یاریم نەکردووە من gamer نیم بۆیە کاتێک کە یاری God of War م دەکرد نەمدەتوانی یاریەکە ببڕم یاریەکە بە منی دەوت R یەک دابگرە من نەمدەزانی کامە دوگمە R یەکە بۆیە ژیارەکەم کوژاندەوە پێم نەکرا ئەم comment ەی ئەم دەرهێنەرە کە زنجیرەی God of War دروست دەکا بەڕاستی کێشەیەکی گەورە دروست کرد لە ئۆنلاین و gamer ێکی زۆری نیگەران کرد بەخۆشمەوە دڵگرانم و نیگەرانم کە ئەم کابرا بێ یاریەکە بکە بەڵام یاریەکەشی نە ئەم کابرا بێ زنجیرەی God of War دروست بکە کەسی خۆشی یاریەکەی نەکردی ڕێک پێچەوانەی Last of Us یە جەماعەتی Last of Us ی هەر هەموان یاریەکەیان کرد بە دەرهێنەر و بە producer و بە ئەکتەرەکانەوە یاریەکەیان کرد دەڵێن یاریەکەشان نەکرد بە وتیان سەیری تەواوی دیمەنەکانی Last of Us مان کرد بۆ ئەوی تێبگەین کە چیرۆکە چۆنە چۆن ڕێز لە gamer دەگرن ئێمەش بەو شێوازە ڕێز لە چیرۆکە بگرین بەڵام کاکم هاتی دەرێ من یاریەکەشم پێ ناکرێت okay عەلەقەم بڵێ سەیری cutscene ەکان دەکەم بۆ ئەوی تێبگەم چکە بەڕاستی God of War دروستکردنی وەکو زنجیرە هیچ پێویست نییە بە بڕای من پێویست نییە پێویست ناکە دروستی بکەی خۆی یەکێک لە جوانترین cinematic ەکانی video game ە کە گەبتێ بیکەی ئەگەر حەز دەکات لەفارە یاریەکان بکە یاخود لە یوتیوب سەیری ڤیدیۆکان بکە چ پێویستمان بەوەیە کە زنجیرەیەش تەلەڤزیۆنی لەبۆ دروست بکەین چونکە وێرانی دەکەن لەوەی ئەکیدم وێرانی دەکەن gamer انیش ناڕازی دەبن مەحاڵە ئەو زنجیرەیە سەرکەوتوو بێ وەکو Fallout ی نییە کە دروستکەرانی Fallout زنجیرەی Fallout چون یاریەکانی Fallout یان کرد بۆ ئەوی تێبگەن producer یان هێنا تۆد هاواردیان لەگەڵ بوو دەستیان بە دروستکردنی Fallout ی کرد و زنجیرەکە بۆ شوێ سەرکەوتوو بەڵام God of War بەبێ کۆری بارلۆگ بەبێ دەیڤید جافی ئەوانە نینی کە دوو دروستکەری God of War ن نیان هینیە ناو دروستکردن و چیڕۆک نووسین ئەوشتانە کارەسا ڕوودەدا و پێشم وایە کارەسا ڕوودەدا چاوەڕوان بە لۆ کارەسا لە کۆتاییدا شەڕە گەورەکەی سانتا مۆنیکا لە بۆ کاراکتەرەکانی تقریبان بە کۆتایی هات لە بەرەوەی زیوس و ئۆدن کەوتنە بەرامبەر یەک و gamer انش بێگومان دەنجیاندا کە زیوس براوە بی و زیوسیش براوە دەبی و لافتەی داهات پێتان دەڵێن کە زیوس براوە دەبی so خەڵک دەنگ دەدا لە ڕێگەی تویتەرەوە دڵخۆشم کە زیوس براوەیە لە ئۆدنی بردیتەوە چکە زیوس با پێم وایە بەهێزترین خواوەندی ناو جیهانی God of War ە وەکو کارکتەر پێم وانە ئۆدن بەو شازە بەقوە دەبی پێما بێ ئۆدن زۆر زیوس زیرەکتر چکە هێز توانای ئۆدنی زانیاریە علمە زانستە بەڵام زیوس نێرەکەر کرێتۆسی چکە بابی کرێتس بابی کرێتۆس نێرەکەرە تەنیا هێز و power بەکار دەهێنی لەگەڵ فێڵکردن لە مافتەیە سۆنی بەهڵە ڤیددیوەکی لە ئۆنلاین لە ڕێگەی IGN-ەوە بڵاو کردەوە سەن پێمان بێ IGN بوو یەکەم جار بڵاوی کردەوە بەڵام سۆنی داوای کرد بیسڕێتەوە ئیدی لە تای social media سڕایەوە ڤیددیوەکە من بینیم بەڵام ئێستا ناتوان پێتان نیشان چکە ڤیددیوەکە بوونی نەماوە لە ئینتەرنێت زۆر شوێنیش گەڕام نەمدۆزیەوە ئەگە بشی دۆزمەوە زەحمەتە پێتان پیشان لە بەرەوەی copyright ی لێ دەدا سۆنی و ڤیددیوەکە delete دەکەم ڤیددیوەکە چ بوو ئەی ئەی لۆی کە کارکتەری یاری Horizon ە بە شێوەی AI سۆنی دروستی کردبەوە و کارکتەرەکە قسەی دەکرد لە ڕێگەی AI ەوە واتە دەنگەکەی تۆمار نەکرابوو motion capture یشی لە بۆ نەکرابوو کە یەکەم جار نییە شتە بکرێت دنیانی video game بەڵام سۆنی یەکەم جارە کارێکی وا نیشان بدا لەوانەیە سۆنی زۆر ئەو شتەی کردبی بەڵام یەکەم جار نیشانمان بدا جا ئەوە مەبەستی سۆنی ئەو شتە چ بوو مەبەستیان ئەوە بوو کەوا بۆ نمونە کە تۆ یاری دەکەی NPC ەکان کارکتەرەکانی جیهانی یاریەکە بتوانن کاردانەوەی ڕاستەخۆ لەگەڵ بکەن بۆ نمونە بە شێوەیەکی هەڕەمەکی پرسیاریان لێ بکەی نەک ئەو شتانەی کە خۆیان دایانناوە بە هەڕەمەکی پرسیاریان لێ بکەی بە هەڕەمەکی جواب بدەنەوە مەسەلەن بۆ نمونە بڵێ قژت زۆر جوانە ئەو بڵێ زۆر سوپاس دەکەم قژی تۆش جوانە شتانە واتە پلانی لۆ دانەندرا دەنگەکە record نەکرا سکریپتەکە و دەقەکە و چیڕۆکە نەنووسرا بەڵکو شتێکی هەڕەمەکی نوێ دروست بکە لە ڕێگەی ژیری دەستکردەوە ئەی ئایا. بێگومان کێشەیەکی گەورەی دروست کرد لەبەرئەوەی یەکسەر خانمە ئەکتەر کە ڕۆڵی ئەیلۆی دەگێڕی لە ئۆنلاین بڵاوی کردەوە کەوا قسەی لەگەڵ سۆنی کرد کە بزانی ئەو مەسەلەیە چییە چونکە پێی ناخۆشە بێگومان ئەوانە ئەکتەرن ژیان و پیشە و بژێوی ژیانیان لەسەر ئەوەیە کەوا دەنگی ئەو کارکتەرانە بن و دموچاوی ئەو کارکتەرانە بن و حرەکە و نواندنی ئەو کارکتەرانە ئەنجام بدەن تۆ بێت و ئەو کاریان لێ وەرگریەوە بێ ئیش دەبن بژێوی ژیانیان لەسەر ئەو کارەیە گوتی قسەم لەگەڵ سۆنی کرد سۆنی وتی ئەمە تەنیا demo یەک بوو بۆ کارکتەری سەرەکی نەبوو بەڵکو بۆ NPC ەکانی دیکە جیهانەکەیە و تەنیا لەلایەن دوو کەسشەوە دروست کرا بە شێوەیەکی تاقیکاری و پلانیشیان نییە بەکاری بهێنن. بێگومان ئەو یەکسەر وتی ئەو خان ماکتەرە وتی وتی پێم ناخۆشە و نامەوێت هیچ کۆمپانیاکان کار ئەو جۆرە کارانە بکەن ئەو بێگومانیش تی دەگەم کە لەبەر پێی ناخۆشەوە کوتم بژێوی ژیانیان لەسەر ئەو کارەیە بێت و بە ژیری دەستکرد و AI شوێنی ئەو کارەش بگیرێتەوە بەڕاستی یەک متعە و چێژ و ئەوشتانە لە جیهانی video game کەمتر دەبێت لە بەروی مرۆڤ ڕاستەقینە کاری لەسەر ناکە بەڵکو لە ڕێگەی ژیری دەستکرد و AI ەوە تۆ دەبێ تعامل لەگەڵ ئەو زۆر کارکتەرانە بکەیت. سۆنی ستودیۆیەکی نوێی دروست کردووە کە کارێکە کە سۆنی زۆر بە کەمی دەیکە بەڕاستی کەین لە بیرتانە سۆنی ستودیۆی نوێی دروست کردبی تا ئێمە سۆنی ستودیۆکان دەکردەوە یاخود دروستکردنی ستودیۆی نوێ زۆر زەحمەتە وەکو جاران نییە ستودیۆ نوێیەکە بە ناوی Dark Outlook Games ە کە لەلایەن جیسن بلندێل کاری دروستکردنی ئەو ستودیۆی پێسپێردراوە لە ناو سۆنی جیسن بلندێل پێشتر ستودیۆی Deviation ی دروست کرد کە بووە بەشە لە کۆمپانیا سۆنی یاخود partner بوون بۆ دروستکردنی یاریش تاقیکەر بەڵام ستودیۆی Deviation داخرا کێشەی هەبوو دایان خست بەڵام جیسن بلندێل هاتە ناو جیهانی پلیستشن هاتە ناو کۆمپانیای سۆنی و سۆنی ئێستا ستودیۆی نوێی بۆ دروست کردووە بە ناوی Dark Outlook Games کە جیسن بلندێل ئەگەر نایناسن با پێتان بڵێم چیە چوار یاری ڕابردووی Black Ops ئەو کاری لەسەر کردووە خود چوار یاری ڕابردووی Black Ops ئەو کاری لەسەر بە تایبەتیش بەشی زۆمبیەکە کردووە خود دەرهێنەری ڕابردوویەکێکە لە دەرهێنەرانی ڕابردووی یاریەکانی Call of Duty Black Ops بە تایبەتیش mode ی زۆمبیەکان هیوایەتی ئەو پیاوەیە ئێستا هاتووەتە ناو سۆنی پێشبینی دەکەین وتیشی یاریی نوێیان لە بەرەمێنانە و سوپاسی سۆنی دەکات بۆ پارەدارکردنیان دابینکردنی پارە و دابینکردنی ستاف و شتانە ئێستا ستودیۆکەیان بچووکە بەڵام بەرەبەرە گەورەتری دەکەن و خەریکی یاریی نوێی triple A ن هێشتا نازانین بە جدی یاریەکە تاقەکەرە ترسناکە co-op ە story یە هێشتا هیچ لەسەر نازانین تەنیا وتی خەریکی یاریی نوێنەوە و هیوادارم بە دڵتان بی لە داهاتوو بەڵام بەهۆی ئەوەی کە پێش تەنیا کاری لەسەر یاری تاقیکەرەکان کردو پێشم وایە ئەو یاریشە تاقیکەر دەبیت چونکە سۆنی بەڕاستی یاری تاقیکەری کەمە یاخود تاکتاکە هەیتی بۆ یاریەکە هیوادارم زۆمبی نەبی چکە کابراە هیوایەتی زۆمبیە هیوادارم یاریەکەی زۆمبی نەبی بەڵکو یاریی تاقیکەر بی وەکو جیهانی Last of Us و ئەوانم بی یان جیهانێکی واقعی بی بەڵام تاقیکەری کەسی یەکەم بی شتێکی نازدار دەبی یاخود کەسی سێمیش بی هەر نازدار دەبی مثلا ستایلی God of War و Last of Us ی بینە بەڵام بیکە تاقەکەر بە تەواوەتی تاقەکەر نازدارە هەرچەند Last of Us تاقەکەرە بەڵام بەستم وایە ستایلی Call of Duty بیگێ تاقەکەر بەڵام لەو جۆرە جیهانە وار لەم هەفتەیە سۆنی عقدێکی گەورەی لەگەڵ ستودیۆیەک کردووە بە ناوی People Can Fly People Can Fly ئەوە ناوی ستودیۆکەیە کەوا کار لەسەر یاریەکی نهێنی جیهانی پلیستیشن دەکەن واتە یاریەکە پێشتر هەبووە زنجیرە یاریەکە هەبووە لە ناو سۆنی ئێستا و ستودیۆیە کاری لەسەر دەکا ئەو ستودیۆ پێشتر کاریان سەر زۆر یاری تاقەکەری جیاواز کردو بۆیش پێشبینیەکان و دەنگۆیەکان زیاتر بۆ ئەوەنە کە سۆنی یاری Resistance یاخود یاریەکی وەکو Resistance زیندوو بکاتەوە لە ناو جیهانی پلیستیشن تاش باسم کردەوە سۆنی یاری تاقەکەری کەمە بۆیش People Can Fly ئێستا لەگەڵ سۆنی کار دەکا بۆ زیندووکردنەوەی یاریی کۆن کە پێم وایە حرەکەیەکی زۆر زۆر باشە لەلایەن سۆنی کە ستودیویەکانی خۆی خەریکی یاری نوێ بن یان بەشی نوێی یاریەکانی خۆیان بن و ستودیوی دەرەوەش بهێنێ کار لەسەر IP ە کۆنەکانیان بکە دووبارە زیندویان بکاتەوە بەڵام هێشتا بێگومان زانیاری تەوامان نییە لەسەری بەڵام هەواڵەکە فەرمیە سۆنی و و People Can Fly بە فەرمی ڕێن یاری Last of Us ی Part 2 remaster کراوەتەوە بێگومان لەسەر پلیستیشن 5 و ئێستا لەسەر PC یش لە بڕیار لە ماوەیەکی نزیکدا بەردەست بێ و free content یان بڵاو کردەوە هەندێک بابەتیان بڵاو کردەوە بە تایبەتی جاکێتەکەی یاری Intergalactic یارە نوێیەکەی Naughty Dog هێشتا بڵاو نەکراوەتە بێگومان بەڵام ئەو چاکەتێک کە لەبەر کارکتەری یاخود پاڵەوانی یاریەکەیە ئێستا دەتوانی یاخود ماوەیەکی نزیک دەتوانی ئەو چاکەتە لەبەر ئێلی بکەیت لە یاری Last of Us ی Part Two دەتوانی بەو چاکەتە یاری بکەیت واتە ئەو چاکەتە بەردەست دەبێت لە ناو یاریەکە بێگومان لە بۆر لە بۆ جەماعەتی PC یش بە هەمان شێوە و لەگەڵەوەش چەند چەند شوێنێکی نوێشیان زیاد کردووە لە بۆ mode ی No Return کە mode ێکی roguelike ە لە بۆ تقریبا وەکو multiplayer ەکەی بەڵام multiplayer نییە بەڵکو لە دژی چەندین wave ی شەپۆڵی زۆمبی کار دەکەی جەنگی تاوەکو مەرحەلە مەرحەلە چێ پێش تە دووبارە بوونەوەیە ئەو mode ە پارساڵ پێما بێ زیاد کرا. چەند location ێکی نوێشیان زیاد کردووە. جەماعەتی Housemarque لەم هەفتەیە لە مقابەلەیەک وتیان زۆر زۆر دڵخۆشن کەوا لەگەڵ سۆنی کار دەکەن بۆ دروستکردنی یاری Saros و دەڵێن ئەگەر بێت و سۆنی و پارەدارکردنەکەی سۆنی نەبایە نەیان دەتوانی یاریش وەکو Saros دروست بکەن. دەڵێ پێشتر زۆر یاریمان دروست کردووە بەڵام ئەو یاریە زەبەلاحانە پێویستی بە پارەیەکی باش هەیە پێویستی بە بودجەیەکی باش هەیە و دەڵێ دڵخۆشین کە سۆنی ستودیۆکەی ئێمەی کڕیەوە و پارە و سەرچاوەیان سەرچاوەی جیاوازیان یاخود resource یان لە بۆ دابین کردن بتوانن یاری باشتر دروست بکەن وەکو یاری Returnal ئێستا یاری Saros کە ئەوان یاری Returnal یان دروست کرد سۆنی یەکسەر کۆمپانیاکەی کڕیەوە Returnal یاری زۆر ناوازە بوو Saros ئێستا هەمان ستایلە و بودجەکەشیان پێشبین دەکرێت نزیکەی ه میلیۆن دلاری تێبچێت کە پێم پارێکی زۆر زۆر نیە لە جیهانی video game بەڵام پارێکی کەمیش نیە دەتوان یاریی ناوازەی پێ دروست بکەن. بێمە لای هەواڵەکانی Xbox و یەکسەر بەوە دەست پێ بکەم کەوا دەنگۆیەکی گەورە هەیە Oblivion Elder Scrolls Oblivion کە یاریی کۆنی Elder Scrolls ە پێش Skyrim و ئەوانەیە لە مانگی چوار remake بکرێ یاخۆ remaster بکرێ و لەسەر PlayStation 5 بەردەست بێ لەسەر Xbox یش بەردەست بێ و لەسەر PC یش بەردەست بێ بەڵام هێشتا بە فەرمی ئاشکرا نەکراوە بەڵام پێشبینیەکان وان لە مانگی چوار ئاشکرا بکرێ و بڵاو بکرێتەوە وەروە gamer ان چەندین بەڵگەی نوێیان دۆزیەوە لە ناو وێبسایتی Bethesda بە تایبەتیش بەشی Starfield کەوا لە portal ەکەیان یاخۆ لە وێبسایتەکەیان PS5 تێدا وشەی PS5 یان زۆر زۆر بەکارهێناوە لە ماوەی یەک دو هەفتە ڕابردوو کە ئەوەش بەڵگەیەکی دیکەیە کە یاری Starfield لە ماوەیەکی نزیک دەێتە سەر PlayStation 5 کە Starfield خۆی یاریی تایبەتی Xbox و PC یە لە ماوەیەکی نزیکدا لەوانەیە ئەویش بێتە سەر PS5 بەشێکە لەو کارێک کەوا Microsoft دیکە یاریەکانی خۆی لەسەر PlayStation بەردەست دەخا هەروە Phil Spencer لەم هەفتەیە ڕایگەیان کەوە وتی چاوەڕوانی فیلم و زنجیرەی تەلەڤزیۆنی زیاتر بن لەسەر IP یەکانی Xbox واتە هاوشێوەی زنجیرەی ئەو زنجیرەی ئەو زنجیرەی کە دروستیان کە زۆر سەرکەوتوش نەبوو بەڕاستی بەداخەوە لێش زۆر شکم لە God of War ی هەیە کە سەرکەوتو نەبی چکە زنجیرەی Halo سەرکەوتو نەبوو لەبەرەوەی دروستکەرانی زنجیرەکە نیارەکانی Halo یان کردبوو نە ئاگداری چیرۆکی Halo بن بە کەیفی خۆیان بەلام کەتن زۆرشیان سکاری کرد تەنانەت ماسکەکەی Master Chief یان لەسەر کردەوە کە ئەوە لای gamer ان شتێکی قەدەغە کراوە بەڕاستی چکە لیارەکان بەوە دەناسری کە ماسکەکەی لەسەر ناکاتەوە بەڵام مەسەریان کردەوە بەس مهم دەڵێ چاوەڕوانی شتی دیکە بن لە جیهانی Xbox لە ڕێگەی فیلم و زنجیرەی تەلەڤزیۆنی جا هیوادارم وەکو Fallout ی بکەن نەک وەکو Halo ی بکەن چونکە Fallout زۆر نازدار بوو Halo ش بێگومان زنجیرەکە زۆر فاشل بوو خۆشەویستانم ئەوەش بەرنامەی سفر یەک ژیری هیوادارم بەرنامەکەتان بەدڵ بی چاوتان ماز دەکەم تا ئەڵلقەیەکی دیکە بەخوای گەورتان سپێرم خوداتان لەگەڵ.